سڵاتان لێ بێ فێرخوازە خۆشەویستەکان فێرخوازە گوڵەکانی من ئەمڕۆش هاتمە وڵاتان تاوانەیەکی دیکەی زانستان پێشکەش بکەم وانەی ئەمڕۆی زانستمان هەر باس لە ژینگەی ئاوی دەکا باس لە ئەوە دەکا ئاو لە شوێ هەیە و چۆن و چییە ئێمە فێری ئەوە بوون ئاو لە دوو شوێن دەستمان دەکەوت لەکوێ و کوێ لەسەر زەوی لە ژێر زەوی وا زەویش دوو بەش بوو یان وشکانی بوو یان ئاو بوو گوڵەکانی من ئەمڕۆ فێر دەبین کە ئاو لە چەند شوێنێکە زانیاریمان دەربارەی ئەو شوێنانە دەست دەکەوێ وەرن لەگەڵم زانین دەڵێ چی زەوی من زەوی فێر بووم کە لە دوو بەش پێک دەهات وشکانی لەگەڵ ئاو بەشە وشکانیەکەی بزانین وایە ئۆ لە وشکانی پێک دەهات لەگەڵ ئاو سەدا بیست و نۆی وشکانیە سەدا حەفتاویەکی ئاوە کەواتە زەوی ئەگەر بکەینە سەد بەش بیست و نۆ بەشی زەوی وشکانیە سەدا حەفتاویەکی ئاوە سیرکەن ئاو لێرەدا دەبینین کە حەفتاویەکەکە زۆر زۆرترە لە بیست و نۆیەکە ئەگەر تیمساحەکەی بیرکاری بێ بزانە کامیان گەورەترن و بچووکترن ئەوە دڵنیام چێ دەخوا حەفتاویەکەکە دەخوا چونکە حەفتاویەک ژمارەیەکی گەورەترە لە بیست و نۆ ئاو دەکرێتە دوو بەش ئاوی سازگار ئاوی سوێر ئاوی سازگار واتە ئاوێک کە نا بۆنی هەبێ ئەو بۆنە چیە نابێەوە بە ئاو بڵێن کاتێک کە ئاوەکەمان سازگار بوو ئاوی سازگار بۆنی نییە تامیشی نییە چۆنیشە ڕەنگیشی نییە ڕەنگێکی ڕوونی هەیە سەدا سێ لەو حەفتاویەکەی سەر زەوی کە ئاوە ئاوێکی سازگارەوە بۆ خواردنەوە دەشێت بەڵام نەوەت و حەوت بەشی ئاوی سوێرە ئاوێکە کە زۆر سوێرە و بەکەڵ خواردنەوە نایەت سەدا نەوەت و حەوتی ئاوی سوێرە کەواتە تیمساحەکە دیسان چێ دەخوا ئاوی سوێرەکەی دەخوا چونکە ژمارە نەوەت و حەوت گەورەترە لە سێ کەواتە ئاوی سازگار زۆر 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 کەمە بەڵام ئاوی سوێر لەسەر ڕووی زەوی زۆرە سەرچاوەکانی ئاو ئێمە لەوانەکەی دیکەدا خوێندمان کە سەرچاوەکانی ئاو ئاوی ژێر زەوی ئاوی سەر زەوی یەکەم دانەمان ئاوی سەر زەویە دواتر ئاوێک دێ ئاوی ژێر زەوی ئاوی ژێر زەوی ئاوی ژێر زەوی ئاوێکی سازگارە ئاوێکی سازگارە کاتە نەتامی هەیە نەبوونی هەیە نەڕەنگی هەیە وەک کانی کانی ئەو شوێنەیە کە بۆ خۆی هەڵدەقوڵێ بێ ئەوەی مرۆڤ دەستکاری بکات لە شوێنێکە و هەڵدەقوڵێت و ئاوەکە لە ژێر زەویەوە دێتە سەر زەوی کارێز ئەوە بەهۆی ئامێرەوە چەند شوێنێک هەڵدەکۆڵدرێت لە نزیکێک و وا لێدەکا کە چی بێتە دەرێ ئاو بێتە دەر لەگەڵ بیر ئەوەش بیر تەنها یەک شوێنە گوڵەکانی من دەمەوێ وێنەی کارێز و بیرتان بۆ بکێشم هەر لێرە سەیرکەن ئەگەر ئێمە وێنەی ئێمە ئامێرێکمان هەبێ بۆ ئەوەی بیرێکمان بۆ دروستکە بە ئەوە بێ ئێمە بۆ ئەوەی بیرێک دروستکەین ئامێرێکمان پێویست دەبێ ئامێرێکی ئاواهیە کاتێککە ئەو ئامێرە زەویەکە چی لێ دەکا زەویەکە
قول دکات تنها یک شوین قول دکاتو آوی لیده تا دره تنها یک شوین قول دکات او آوه دیتا دره او شوینا پیدا گوتره بیر سیرکن آوه که لیره دیتا در لیره آوه که زور لجر زویه و دیتا دره آوه بلام اگر کاره زوینی کاره زبکشین آوه چند ناوچه یک منده به چی لیده؟ اوه هر به هوی و امیره و چند ناوچه یک قل دکره تو اوه که لناوی داده تا داره سیدکن آقا لیرا ایه زور دیتا در به همان شوا لیرا آقا لجر زویوا دیتا دره و به همه شوال لو شوینانه جا او شوینانه که امریکا زویکه قول کردو آوکه دیتا داره و مروفکان دتوانن سودی لی ببینن زنین اوی سر زوی چونه اوی سویری تیدایه و اوی سازگاریشی تیدایه بلام اوی جر زوی تنها اوکی سازگار بو بلام اوی سر زوی اوکی سازگاره اوکی سویریشه زنین اوی سازگاره که وکو دریاچه کن روبارکان بفری چیاکان لوه و دتوانین لسر روی زویه و لدریاسه و روبار و بفری چیاکان اوی که سازگر من دست کهوه بلام اوی سویر زریا دریاکان چونن اوی که سویرن سیرکن اوی که سر زویه اوی که سازگره که تا ایمون کتوانی بف شاخه کن و دریاسه کن و رو باره کن دتوانین اوی سازگار من دست بکوه اوی سازگار واتا او اوی نبونی هی نتامی هی نرنگی هی لیره دا تنها او خوی کلناو اوی سازگار دا هی رجه که زور کمی هی که 0.1 واتا لا 0.1 تو زیادر تماشا رجه که کم خوی دیتا داره بلام لیره دا سیرکن همو اوانه وکو شاخه که بچوکیان لیاتو پرالا خوه اوی سویر 3.5 رجه خوه تیده سیرکن اها خوه که چون دیتا داره خوه که زور لیره دا دیتا داره گلکانی من لیره حاله که رنوس من کردو دلنیم ایوش هستم پی کردو سری اوینه بکن اوینه لایکا لایکیان چونه اویکی تلخا رنگی گوراوا بونیشی هیا و تامیشی سویره او اویکی سویره بلام نیره ده او اوی که سازگار رنگو تامو بونی نگوراو او همان روباره بلام چونن لیگ دیابو نوانه بهوی او هیله و که هیا تیکلیش نبن گلکانی من سیری اوی نبکن که تک ایما اوی کمن هبید سویر بید او او سویره تری زور زور ده به سیرکن او لیره دا رونه بلام اوی ایره سویره رنگی سپی بوا که تک اوی لو او دا هلکی دا خینه ناوی هلکه که دا چیتا ناو پارکش دا چیتا ناوی دارکه لسره چونکه کشی کمه
لێرە دا کاتێک کە خوێ تێدەکەین هێلکەکە وردە وردە دێتە سەرێ. دارەکەش هەر لە سەرەیە. کاتێک کە خوێ زیاتر دەکەین بینیتانە هێلکەکە زیاتر دێتە سەرێ. بەڵام ئەوە چخری زیاترە لە ئاوەکە بۆیە هەر لە ژێرەوەە. بۆیە کاتێک کە ئێمە ئاوێکی سوێرمان هەبوو، هێلکە دەکەوێتە سەرەوە. بەڵام ئەگەر ئاوێکی سازگارمان هەبوو، هێلکەکە دەکەوێتە خوارەوە. گوڵەکانی من، ئەمڕۆ فێری ئەوە بووین کە زەوی لە سەدا ١٧ ئاو سەدا ٢٩ وشکانیە. ئاوی زەوی سەدا ٩٦ ئاوی سوێرە و سەدا ٣ ئاوی سازگارە. سەرچاوی ئاوی زەوی ئاوی ژێر زەوی و سەر زەویە. ئاوی سوێر ڕێژەیەکی زۆر لە خوێ تێدایە. ئاوی سازگار ڕێژەیەکی کەم لە خوێ تێدایە. هێلکە لە ئاوی سوێردا سەر ئاو دەکەوێت. هێلکە لە ئاوی سازگاردا ژێر ئاو دەکەوێت. گوڵەکانی من، ئەمڕۆ باسمان لە سەرچاوەکانی ئاو کرد و ئاو لە کوێدا هەیە و چەند جۆر ئاومان هەبوو کە ئاوی سازگار و ئاوی ناسازگار بوو. تاوانەیەکی دیکە خواتان لەگەڵ. سوپاس بۆ گوێگرتنتان.